بەڕێز سلااف ڕێز تەماشەوانان هێژە پرسە سەر و کۆماری جارێک دێن ئیدی دەناوە کورداندا بە تایبەتیژی دەناوایی یەکێتی و پەدێکێدا ئیدی جارێکی دەن سەری هەڵدا و ئەو دەوێ هەردوو مەقەسان مرۆڤ لێ دنەرێ دەوێ پرسێدا زێدەتر ئیرۆکە هاتیە ڤەکردن و ئەوژی بێگومان نیشان دەدا و دەمێ پێشدا هەم دەربارەیە سەر و کۆماریە لە پەرلەمانە عراقەدا ئیدی ئالۆزی دەناوبەرە یەکێتی و پەدێکی دەرکەوێ هەمژی وێ باندۆرێکی چۆوە لەسەر دامەزراندنە حکوومەتە هەرێمی کوردستانی بکە یعنی حکوومەتە دێمین و حتا نەهاژی نهاتیە دامەزراندن ئیدی دوو ڕۆژە پێنجێک کانونی دووەم یعنی پێنجێ جانیوێری ئەم بێژن وادەیە ئیدی دەستنیشانکردنا بربژێرن سەر و کۆماریە داوی لێهات حتا نەها تێ بەحسکردن و هەنە کەس دەبێژن 42 هەنە کەس دەبێژن 81 کەس خوا ji بۆی سەر و کۆماریە وەک نامزەت نیشانداینە بەریا هەر تشتی یعنی خوا نامزەتکردن ji بۆی سەر و کۆماریە بەڕاستیژی gelek carna وەک پێکەنۆکەکیە یعنی نەژ بووی هەر کەسی لێژ بۆی gelek kesên ku navê de navanda nîne kes wan nas nake lê kesek diçe êdî navê xwe dinivîse û ev bikartîne yani ez jî namzetim ji bo ser û komariyê heta hinek kes berastî jî ev yek ji bo profayla Facebookê bikartînin yani tiştekî pir ecayîb e li Iraqê de lê di heman demê de êdî çend salin di navbera yekêtî û pedekê de gavek û li hevdû nakin li ser hinek pirsan û karvedana xwe di meseleya ser û komarî nîşan didin û bi dû namzet an jî sê namzetên cuda diçin salona parlemana Iraqê li wir de jî êdî yani dikewin ber rehma partiyên dinê yani partiyên şîa dibin partiyên sunnî dibin partiyên dinê غêrî kurdî dibin û bi wan re êdî muzakereyan dikin ke kîjan ji wan zêdetir dengê xwe tîne yani li gorî destûra Iraqê de rast her kes dikare xwe kandîd bike dibe ku 81 kes navê xwe nivîsan dibin lê ev komisyon ku girêdayê komisyona destûra bingehîne yani komisyona herî bilind e an jî mehkeme û mehkeme û saziyê herî bilind e ku Fayiq Zêdan serokatiya wî dike ev navane li Bêjingê dixin yani kî dîplomaya wî heye ew dîplom çi qasî rast e ew dîplom çi qasî bi pere hatiye kirin yani li Rojhilata navîn û li Iraqê de tiştên wisa jî hene yani mirov nexuyaye çend salan xwîndiye li kîjan zanîngehê hevalê wî zanîngehê kîne kî nîne çi qasî fotoğrafê wî hene lê tu lê dinêrî masterek di berîka wî de ye doktoratek di berîka wî de ye û ew jî bûye tiştekî êdî adetekî pir xirab yani heta li بارگان حزبی ده یعنی کەسێک نەمایە ئیدی خودی دکتۆرات و ماستەر نەبە یعنی جڤاکەک وە قاسی ماستەر و دکتۆرەوی هەبن گەلۆ حالێوی چما وسایە ئەو ژی پرسیارێکی ئەس باوەڕم مەشروعە دۆ مەدید ئیدی یەکێتی بە جودا نامزەتی خۆ دەرخستن پەدەکێژی بە جودا نامزەتی خۆ دەرخستن من لە بەرنمەیە بەریە دوو ڕۆژاندا گۆتە بوو هەگەر کو ئەو دوو نامزەتێن جودا دەربخەن ئەv نیشاناوەیەکەیە ku herdû alî li ser meseleyên dinê li hevdûn nekirine niha meseleyên dinê çine meseleyên dinê zêdetir hikûmeta Herêmê Kurdistanê ye yani demekî dirêj e yekêtî hinek guhirtinan li hikûmeta Herêmê Kurdistanê dixwaze li gorî yekêtî li hikûmetê de
حتى لدروي حكومتي دا هنا كسن سيبر هنا يعني كسن سيبر تشيا دبج مينا دولتك كورد دولتك جودات دولتك فشارتي هي وحكم دكن لو ما جي كيجان بوست الدنيا كيتي نادن يكيتي جرينينا وده همان دم ده قالك جارنا سليمانية جزا دكن لمسألة عبوريدة بحثا في دكن وأم دزانن قوبات طالباني دمك دريشكو آلي جري مسرور بارزاني بوجوي حكومتي بردوام گازنجێکی وسا دەهات کردن حتا ببوو پێکەنۆ یعنی دەگوتن تەنێ کارێوی ئەوە چامپا ji بۆی مەسرور بارزانî هەڵدەگرێ یعنی هەنێکی خۆ پێدیکردن ئەv هەنێک یعنی یەکێتیەژی بەخۆ پێدەکردن ڕەوشەکی بەوێ ڕەنگی هەبوو و دە هەڵبژارتنێن داویەدا بەردەوام بە فێڵ تاالبانی دەگوت ئەم vەیەکێ قبول ناکەن نەها پێر یعنی چاری هەیڤێ مەدیدکو من بەحث کرد لە لایفەکیدا و هۆشیار زێباری و عاقڵمەندێ ئانژی مۆتۆڕە پەدێکەیە سەردانێکی ژنوشکیڤە یا ماڵا تاالبانی کرد بە فێڵ تاالبانی ڕوونیشت لێ وەکی و هات گوتن لە هەڤکردن چێ نەبوو لە هەڤکردنجی دیسەگرێدایی مەسلەیە حکوومەتە هەرێمی کوردستانەیە لە گۆری هەنێک چاوکانیان لەوێ دەرێدا ئیدی ئەو شاندا پەدەکێ بە سەرۆکاتیا هۆشیار زێباری گوتنە کە وەرن ینی شەرتێکی مەهەیە ئەو شەرت ئیرۆ ئاشکراژی کردن ینی ئەو نەتەنێ گوتنە ینی لە ڕووداودا هەیە یەکێتی شەرتێویش بۆی سەر و کۆماریە ئەوەکو ینی پەدێکە شەرتێویش بۆی سەر و کۆماریە و دەنگی خۆ بدێ یەکێتیە ئانژی ئاستەنگیان لە پێشێوی دەرنەخا ئانژی نامزەتی خۆ دەرنەخا ئەوەکو یەکێتی ji بۆی دامەزراندنە حکوومەتە هەرێمی کوردستانی ڕازی بێ هەنێک تشتێن دنێژی تێن گوتن مەسەرەن چاکانیەکی نزیکی یەکێتی بەخۆ ژمەڕا گوت یانی گۆ پەدەکە نەتەنێ وەیەکە دەخوازێ پەدەکە دە هەمان دەمێدا گوتیە بلا یەکێتی چەند ناوان بدێمە ئەمژی دخەنە سەر ماسەیە مەسعود بارزانانی بلا مەسعود بارزانانی ڕێکێ بدا کە کیژان ژوانە گونجاوە ji بۆی سەر و کۆماری یەکێک تێژی گوتیە ئەو مەسەلەیە سەر و کۆماری مافێمەیە مافێ یەکێتیە چەوە سەرۆکی حکوومەتی مافی پەدەکە وەک مافێ خۆ دەبینە سەر و کۆماریژی مافی یەکێتیە و یەکێتی ئەو کەس بەخۆ دیاری دکە لۆماژی مەلێنەڕی شاندا پەدەکێ ڤەگەریا لێ دیسانژی پشترا لە ڕێکان نێچیروان بارزانانی ئەو گوتوبێش چ بەڕێکا تەلەفۆنێ بێت چ بەڕێکێن ڕوبەڕوو بێ بەردەوام بوو ئەو ژی ئەنجام وەرنەگرت مەسەلە حتا نەها بەوی ڕەنگیە ئیدی لە 2005 یعنی هاوسەنگێکی وسەهاتیا ئاواکردن وێ دەمێ ئیدی یەکێتی و پەدەکە پشتی یعنی ڕووخاندنا سەددا ژنوڤە دەستێوان لە ناوە شەڕی نافخۆی دەرکەتە بوو و لە هەفکردنێکی وساکردن و تاالبانی بچە بەغدایە سەر و کۆمار بە بە ناوێ کوردان سەر و کۆمارە و لێ حکوومەتە هەرێمی کوردستانی و هەرێمژی یعنی سەرۆکاتی هەرێمێژی یا پەدەکێ بێ یعنی بە کورتاسی کوردستانی بدەمە تو دچی بەغدایی چ دکەی چ ناکەی ئەو کەیفاتەیە ئیدی بەوێ ڕەنگیژی بۆ حتا 2014 پشتیک و مامجەلال نەخۆشکەت و پشتڕاژی وەفات کردی ئیدی لێ پشتی وێ هەنێکی هافسەنگی هاتن گۆڕتن ساڵ بە ساڵ دەنگێ پەدەکە زێدەتر دەبن دەنگە یەکێتی کەمتر دەبن لە ناوە یەکێتیەدا پارچە بوونیان زێدە چێبوون ئەو هاوسەنگی هات گۆڕتن نەها پەدەکە دەبێژە یعنی بەوێ ڕەنگی دەبێژە پەدەکە دزانێک و سەر و کۆماری زەحمەتە یعنی لە هەڵبژاردنە هەری داویە یا پەرلەمانە عراقیدا ئیدی خواستن شاخەوان عەبدوڵا بکەنە ئالیگرێ
سەرۆکێ ئەوێ سەرۆکێ پەرلەمانی ئالیگرێ دووەمین و مافێ پەدەکێ بوو لێ دەوردا ئیدی ڕێک نەدان و شاخەوان عەبدوڵڵا ببێ کەسێکی دنێ لە شوناوی دەرخستن یعنی ئەم ڕێکێ نادەن ئەف کەس ببە گەرە کەسێکی دنێ بێ نەها پەدەکێژی ji بۆی سەرۆک کۆماریە بەڕاستی وسا دکا یعنی دەبێژە یەکێتیە کەسێکی بدەمە و ئەم پێڕازی بن بەوێ ڕەنگێ بە پارتیان عراقیژی وسا دەکەن مەسەرەن هەری داویە هەڵبژاردنە بەرێ مەسەرەن بەرهەم ساڵح کە نامزەتێ یەکەتیە بوو لێ سەدەمەوی نایە فامکردن ئیدی کی بوو لە پشتڤە لێ پرانی پارتیان شیعە بە تایبەتیژی پارتیان عراقێ و کوژە ڕادبێژن ئیتارە تەنسیقی یعنی ئەو حەژ بەرهەم ساڵح نەدیکردن ji بۆی vê postê êdî divê navberêda me dît ku yeneke kesek derxist û pedekê kesekî dinê derxist yeketî kesekî dinê derxist Diktor Letîf Reşîd divê navberêda êdî ew post qazanc ket di rastî de Letîf Reşîd namzetê yeketiyê nebû lê ئیدی زاڤەیە ماڵا ئیبراهیم ئەحمەدە ئیدی یعنی بەوی ڕەنگی ئیدی لەتیف ڕەشید هەم کەسێکی هەم بوو کەسێکی کو پەدەکێ گوت لێ خودی دەرکەت ئەف کاندیدێ مێژی هەم یەکەتیژی گوت کاندیدێ مەیە بەوێ ڕەنگی ئەوکردن ئیدی بەرهەم ساڵح لە ستۆکی سیاسی بە تەمامەتی دەرخستن یعنی هەتاکو ئی ساڵ بوو کۆمیساریەتێ نەتەوێن یەک بووی یعنی بەوێ ڕەنگی بوو نەها ji بۆی مەسەلەیە سەر و کۆماری یعنی چەوە ئەم یعنی لە هەمی عراقیدا دەبینن ئالی دەبێژن گەرە کەسێک بێ مناسب بێ جخوا یەکێتی بەریانەها یعنی دەنگویەکی وسا هەبوو و بافێڵ تاڵەبانی کاندید بکەن ji بۆی vê postê lê xuya dika partiyên şîa partiyên Iraqî bafêl taڵەبانی peşîmankirin an jî yeketî peşîmankirine ji bo ku berastî jî ji bo serokkomariyê kesek pêwîst e ku zêdetir hat benazkirin hinek umrê wî hebe temenê wî hebe hinek tecrübeyê wî siyasî yanî paşxanekî wî siyasî dûr û dirêjtir hebe em dizanin yanî ew barzaniyên nû ew taڵەbaniyên nû berê di siyasetê de nebûne yanî pêşmergetî jî nekirine yanî niha kes nekarê wêneyekî Mesrûr Barzanî bîne ku pêşmergetî kiriye dibe ku carekî bi bavê xwe re çû bi çiyê wêneyê girtibe lê ew e Nêçîrvan Barzanî demekî li cem apê xwe maye li cem bavê xwe maye ew jî li ser snûran de lê Mesrûr Barzanî Qubat Taڵebanî bafêl Taڵebanî wane tu caran pêşmergetî nekirine yanî ev kes hemî li derve bûne berdewam li Amerîka li Brîtanya bûne û li zanîngehê pir giranbiha xwêndine û hatine ser haziriyê loma ji bo serokkomariyê kesekî wisa nayê xwastin yanî di heman demê de bêguman pirsgirêka ziman heye yanî bi revaj jî rewşa Tirkiyeyê Kurdên başûr Kurdên Iraqê bi taybetî jî ew nivşê nû ku temenê wan pêncî sal û çil salin hatine nava siyasetê Barzanî û Taڵebanî jî di nav de yek ji wan erebî nizanin yani gava ku diçin Bexdayê tercümaniyê bi xwe re dibin bêguman kesekî wisa ji bo serokkomariyê nabe yani loma jî êdî xuya dike ew bixwe ji yekêtî re xwastin ew post ya yekêtî ye lê bila bafêl Taڵebanî nebe kesekî dinêbe niha bi kurtasî em lê dinerin pedekê niha dû kes bi taybetî dû kesên naskirî nîşandane ji bo namzetiya serokkomarî yek ji wan e Fuad Husên e ku wezîrê derve ya Iraqê ye di heman demê de kesekî bi
تەجروبەیە تەجروبەیەوی کەڤنە یعنی هەم دەناڤە پەدەکێدا تەجروبێوی هەیە حتا دەمەکی یەکێتیژی بووە پشتڕ و زانینگەها بەچلەر لە بەغدایێ بەشێ زمانی ئینگلیزی خوێندیە پشترا لە هۆڵندا ئەس باوەڕم زانستی سیاسیژی خوێندیە و بە کەسێکی هۆڵندی را زەوجە و بە ئەسڵێ خۆ یەهودیەژی ئیدی ئەو نەها وەزیرێ دەرەوەیە یەک ژوانە یان یەک کاندید ئەوە کاندیدێ دووەمینجی نەوزاد هادیە و بەرێ پارێزگارێ هەولێرێ بوو ئیدی حتانەها ئەو دوو کاندید زێدەتر وەک کاندیدێن پەدەکێ تێندیتن لە ناوە یەکێتیەداژی یەکێتی یعنی کاندیدێوی هەری ڕسمی یا یەکێتیە نزار ئامێدیژی کەسێکی لە بادیان بە تایبەتی هاتیە ناسکردن خەڵکی ئامێدیە لێ لە دهۆکێ دژی و ئەندامێ پۆلی بیرە یەکێتیە لێ دەهەمان دەمێدا وەزیرێ دادوەریە عراقی یانەهاژی خالی شوانی ئەوژی لەسەر یەکێتیە خوا نیشان کریە یعنی خوا وەک نامزەت نیشاندایە لێ یەکێتی دەبێژن ئەو نامزەتێ مەیە و هەروەها ئاسۆ فەرەیدونژی هەیە یعنی ئەv هەر سێ کەس دەناوە یەکێتیەدانە ئەس نابێژم هەر سێ کەس نامزەتێن ڕسمی یەکێتیەنا تشتێک و یەکێتی دەبێژێ یەک نامزەتێوان هەیە ئەوژی نزار ئامێدیە دە هەمان دەمێدا مرۆڤ لێ دنەرێ هەم کەسێن و لە ناوە یەکێتیە بوون ئاژی لە ناوە یەکێتیە بوون و دەرکەتنە مینە عەبدوڵڵەتیف ڕەشید یعنی سەرۆک کۆماری نەها دیسا خوا نامزەت نیشاندایە و دە هەمان دەمێدا جوان فواد معسووم کەشە فواد معسوومە ئەوژی یعنی فواد معسووم یەک ژدا مەزرێنەرێن یەکێتیە لێ کەچاوی یعنی بە گوتارێ خۆ بە ئوسلوبێ خۆ پەدەکەیە حتا مرۆڤ دەکارێ بەژێ ژیەکەتیە نەفرەت دەکات هەمان دەمێدا مەلا بەختیارژی و دەمەکی درێژە ژیەکەتیە جودا بووە ئانژی ڕاستتر بێژە یەکەتی ئەو هاویتە ئەوژی خوا نامزەت نیشاندایە شوان داودیژی هەیە ئەوژی خوا نیشاندایە لێ هێژی هێژمارێکی زێدەتر هەنە ژنام زەتان ئەو تێچواتایە یعنی گەلۆ ئەڤانە ئیمکانێوانی شانسێوانی دەنگان هەیە نینە بێگومان یعنی لە گۆڕی عادەت و نەریت و لە هەفکردنی پشت پەردەیە یەکێتی شانسێوی زێدەترە vê پۆستێ ببێ چ دەبێ بلا ببە یعنی پرزگرێک تەنێ هەگەر و دەربخەن ژیەکێتیرا وەک مەسەلەیە بەرهەم ساڵح ببە یعنی بەرهەم ساڵح ناخوازن کەسێکی دنێ دەخوازن و دەناوە یەکێتیەدابێ لێ یەکێتی شانسێوی بە دەرەجای یەکێ زێدەترە ژ پەدێکێ ji بۆی vî پۆستێ و یەکێتی بە بەغدای تەکلیێوی ji پەدێکێک باشترن لێ پەدەکە چما و کاندیدێک دەردەخە ینی دەخوازە چ ببینێ و مەگۆت لە هەڵبژاردنە هەری داویەدا ئالیەن عراقێ دەرسێک ئاژی پەیامێکدانە پەدەکێک و تشتێک و پەدەکە دەخوازە هەر تشتێک پێک نایە یعنی مەگۆت لە پەرلەمانە عراقیدا و هەڵبژاردن هاتکردن ئیدی شاخەوان عەبدوڵڵا نەهێلا بەبە ئیدی ئالیگرێ دووەمین یا سەرۆکێ پەرلەمانی کەسێکی دنێ داویەدا ئیدی پەدەکێ کەسێکی دنێ پێشنیار کرد ji بۆی و ئەو پۆست ji destwî neçe neha tiştek ku xuya dike pedeke dixwaze bi vî rengî ew mesele henekî wek zextekî wek guşarekî li ser yekîtiyê bekarbîne ji bo meseleya hikûmeta Herêmê Kurdistanê ku pêk were li gorî daxwaziyên pedekê ji bo ku niha heger ku yekêtî serokkomariyê bibe û pedeke nekare çi pirzgirêkan derbixe an jî tu kartan nîşan neda wê demê dîsa danûstandin çê dibe li ser damezrandina hikûmeta Herêmê Kurdistanê wê demê êdî yekêtî
احتیمالێکی مەزن هەیە بخوازە داخوازیان خۆ ji pedekê zêdetir bike ji bo hikûmeta Herêmê Kurdistanê bêguman pedeke jî vê yekê naxwaze mesela hemî bi wî rengiya loma min xwast îroka bi kurtasî vê meselê bi wî rengî ji we re behs bikim ez naxwazim bername pir pir dirêj be mijarên cudatir hene îroka piştî kar yani piştî nîvro mirov dikare li ser evan mijarane jî vîdyoyên cudatir ava bike ez hewil didim niha şûnve li ser her mijarekî vîdyoyekî saz bikim an jî layfekê bikim daku bikarim zêdetir heqê wî bidimê êdî di dawiyê de spasiya her kesî dikim ku beşdarî vê bernameyê dibe layîk dike komên dinivîsî pirsyar dinivîse û bi taybetî jî kesên ku nebûne abone li kerema xwe bibin abone û vîdyoyên me şêr bikin û ji dost û hevalê xwe re bişînin heta bernameyekî din silav û rêz dem baş.